شوپلێزی قۆنەرە کێرم با بنم باڵێ کێرم با شار و ماڵێ کێرم با چی خونیم ناڵێ کێرم با کەلەسەری باوکێ کێرم با قورجی دایکێ کێرم وەک وەحشی با قوزی ژنی مامێ کێرم وەک غەواسە با قوزی ژنی خاڵێ کەلەچە دەکەم بەکێڕەمی دەکەم ئاو پیاکەم خونی خەتە ناکەم وەرە سەر کێرم هەڵپەڕە چوار مشقی با قوزی خوشکێ کێرم ڕسوای پێی پەتی بەئەتك ئەو جەم تەعزی پێیەم ئەو جەم تا مردن ڕۆحیانەتەکە دەگرم هەر لەبەر هەردوو چاو لاشەکە دەژەم تۆ حیزی منی منیش باوکی تۆم گەر خەیاندم لێ بگەی وەک کانیبەلە خۆم قوزی ژن دەژەم ئەیکەم بە پیکە بانەبێ بە شەڕەکێ تۆشەکەم بە مدورەکە بابینە سەر دایکێ دایکە قەحبەکە قوزی کێرە ژەم بەم کێرە زلە هەمەش گۆرانیە بۆ قوزی دایکە هەر بەخوسوسی کێرم با بن باڵێ کێرم با شار و ماڵێ کێرم با چی خونیم ناڵێ کێرم با کەلەسەری باوکێ کێرم با بن باڵێ کێرم با شار و ماڵێ کێرم با چی خونیم ناڵێ کێرم با کەلەسەری باوکێ